سەرەتادەستان خۆش بێ بۆ میوانداریتان سەربەرستان بەجدی سەبارەت بە کەسی و خاتوونە بەڕێزە طبعاً بەداخەوم بۆی کە ئەو بەسەر هاتووە بەڵام ئەتوانین ببینین کە لە ئێستا ئەمە واقیعەکی تاڵی وڵاتەکەمانە کەوای لێ هاتووە بە گوێرەوەی کە باسی کرد من ئەوم بینی کە هاوسەرەکەی خۆت هۆکارێکی جدی نەبووەکە بۆ ئەوی هاوسەرگیری بکات و لەبەر ئەوەی کە مەرجەکانی شرۆطەکانی تەعدودی زەوجات لە کوردستانە زۆر توند کراوە ئەتوانم بڵێم وەک ئەوەی لێکردووەکە مەحاڵ بێت چونکە ناکرێت ئەو هەموو شرۆطە لە پیاوەکە بێتە دیت و لە هاوسەرەکەشیا بێتە دی کە بەتەمایان ژنێکی تری بەسەرا بێنێت هەر بۆیە ڕوواکەنە عێراقەوە لەبەرەوەی شرۆطەکانی تەعدودی زەوجات لە عێراقا زۆر کەمە و هەروەها لەلایەنێکی تری شۆلی بڕوانین ئەتوانین بڵێین کە بۆچی پەنا ئەبەنە بەر زەواجێکی بانهێنیەوە ئەمە لە ڕووی ئەخلاقیەکەی و ئەترسێت لەناو کۆمەڵگایە حیای بچێت یان لەبەر خزم و کەسەکانی و لەبەر ئەو وەکو باسم کرد وەکو لە عێراقیشە کە شرۆطەکان زۆر ئاسان کراوە هەر بۆیە کە لە کوردستانە ئەزانێت کە ناتوانێت ئەو شرووتانیت یانی و ناتوانێت بهێنێت و ناتوانێت هاوسەرەکەی پێڕازی کرێت کە ژنێکی بەسەرا بێت ئەو کاتە ئەچێت بۆ عێراق ئێستا زۆربەی ئەوانەی کە لە کوردستان ئەچنا خانەقین یان کەرکووکەوە هاوسەرگیری دووەمەکەن بەدزی ژنەکان کەمیانە و هەنێکیشیان هەر لەناو عێراقایان ژن نیان هێننەوە بۆ کوردستان ئەمەش ئەتوانین بڵێن چی وایان لێ ئەکات کە بەنهێنی بیکەن لەلایەکەوە نایانەوێت کە مناڵیان هەیە وەکو ئێوە کە مناڵتان هەیە نایانەوێت کە ئەو ژیانیان لێ تێک بچێت لەلایەکیشەوە حەزەکانی وای لێ کردووە کە بچێت هاوسەرگیریەکی تر بکاتەوە چۆن بڵێ داوای لێ بردنەکەم کە ئەمە شەڵم یان بڵێ جوانیەکی وەکو جارانە نەماوە لە ئێستا ئەم مۆدێلانە و ئەم جوانکاریانە و تەماحی پارەش وای لە کەسەکانیش کردووە کە هاوسەرگیری بکەن بەسەر ژنێکی ترا و ڕازی بن یعنی کێشەیان نەمێنێ بۆ ئەوە بڵێ خۆ پارەی هەیە من ئەژێنێت خۆی بەداخەوە کە ئەوەی کە خەڵکی گرنگە باس کرد زۆر زۆر بەداخەوە کە ئیسا کە ئەمە هەبێ لە ناو پیاوانە بۆ نمونە پێشتر بە خۆشەویستی ئەم خێزانی خۆی هێناوە و لە ناو خۆشەویستی شەشتێک نییە بەناوی ئەمە جوان بێ و جوانیەکەی نەما بێ بەڵام کاتێک کە خۆشەویستی نەبێ و بناغەیەکی جوانی نەبێ و بناغەیەکی پتەوی نەبێ ئەو کاتە ئەم پیاوە چاو ئەگێڕێ بۆ کەسی تر و ئیتر بە ئەو کچانی کە ئیسا گرنگی بە لە شولاریانێن و تەنها گرنگی بە خۆ عرزکردنی خۆیانێن ئەمەواکە ئەم پیاوە ئیتر چاو بگێڕێ بۆ ئەوانە ئەگیناگەر خۆی ئەساسێکی باشی هەبووایە و خۆشەویستێکی زۆر پتەو هەبووایە چاوی نەئەگێڕا بۆ هەر کەسێکی تر واشتێکی تریش زۆر زۆر گرنگە بۆ پیاوان کە تۆ دڵنیابە ئەگەر چاوت لە خێزانی خۆت تێر نەبێت دڵنیابە هەموو کچانی دنیا ناتوانن چاوت تێرکەن یعنی ئەم نادوای سەرەکیی ترەکەی لەو جوانترە بینی سەرەکیی ترەکەی لە شولاری کەسێکی ترییانە بینی سەری ئەوی ترییانەکەی بۆ چونکە چاوت تێر نابێت دواتر جا لەبەر ئەوە زۆر زۆر گرنگە تۆ ئەساسێکت هەبێت لە خۆشەویستی لە وەفا لە ڕێز بۆ خێزانی یەکەمت ئیترۆنە چاونە گەڕی بەملاو بۆ لاو بڵێ وڵایتر ئەمە بە بیانووی ئەوی کە ئەمە جوانیەکەی نەماوە بە دوای کەسێکی جوانترا بگەڕی چکە وکولەم کەی سەیە بینیمان بزەبت کە پەیوەندی هاوسەرایەتی ئەبێ مەوەددە و ڕەحمەتی یابێت کە دیارە ئەم پیاوەستی کردووەکە نەیماوە بۆم ئافرەتە و تێبینیەکیشم لەسەر کەیسی ئەم خاتوونە بەڕێزە کە مێردەکەی هە پارەی زیاد بووە یعنی چۆن بڵێ پێشتر نەی بۆ لەوانەیە هەر پێشتر بیکردە ئەگەر پارەی هەبووایە لەوانەیە ئەسڵان ئەو خۆشەویستەی کە سەرەتا بۆی هەبووە هەر درۆیەک بوو بێت بەس بۆ ئەوەی ڕازی کات ئەو کاتە زۆر زۆر جوان بوو بێ ئێستا لە بەرچاوی کەوتە بێت ئێستا کە پارەی زیاد کردووە ئەبینێت هیچ ڕێگریەک نەماوە ئیتراڵێت خۆ من پارەم هەیە ئەچم ئەیهێنم دوایش ئەگەر هاتووڵ ئەگەر هاتوو ئاشکرا بووم تەبعەنەمە قانونی عێراقی و لە کوردستانیش سزای 10 ملیۆن خەرامەی داناوە یعنی ئەکرێ کەمتریش بێت ئەڵێت سزاکەی 10 ملیۆن خەرامە بێت کێشەم نییە خۆ پارەم هەیە ئەگەر ئاشکراش بووم لە حاڵەتەکە ئەوە من پارەکە ئەیەم ئەگەر بەهاتای سزاکەی قورسر بکرایە تەسەوڕەکەم کە باشترە بوو دەست خۆش بێ خاتم گیان دەست خۆش بێ